دوباره سلاوی حق تعالی بید من پیشنگم پیشنگ جمالو که میشه لکنالی یوتیوبی بیرو الان بین نوا هاتی نوا لی موبایلی که تری کمپانی شاومی موبایلی که هم لروی نرخ و گنجاو بی هم موبایلی که بحیث بید چلا روی یاری کردن چلا روی بکارینان روشان و کامیرو و باتری و هم مشتی که موبایلی که گنجاو بید موبایلی کش بریتی اللہ مین این لایت یعن با کردی خومن مینو لایت موبایلی که موبایلی که موبایلی گرنگ کانی شاومی که بلاوی کرده با کسانی که توانن یه پاره گذار با موبایل بدن لحمن که در موبایلی که اسمم نواندی باشه آنوید بعد از که این بکرنوی پاکتی موبایل که بزنید لکرنوی پاکتی موبایل که در چی بدی یکین لیره در گر پاکتی موبایل که لیره رو بکنه و و بیرمان نچد زور سپاسی کمپانی ایتی لو بیبکن لقی سلیمانیان کاکا دیلان و کاکا اسامه که یارمتی که زوره نین لید دست خستنی ام موبایلی و بیرتان نچد که موبایل کن اوانی که لوگوی ایتی لو بیان سر همویان با گرانتی هشت مانگ موبایل کن زمان کراون وقت دبینین لبشی پیش موبایل که من برنگی سپی هی پاش اندین سر باسی دیزاینی موبایل که بلام لبشی پیش و اما شبه بونی کامیره که 48 مگاپیکسلی و روی سیل کامیره سیل فیسی 2 مگاپیکسل کراو و رو نمایه که امولیدی فول اچ دی پلاسی 6.39 انجی و رو باتری که 4030 میلی امپیری و رو ها چار سرکری سناب دراغون حوصو دا با جار موبایل که ولابنین بزانین لناو بوکسیان کارتونی موبایل که دا چی من هیا لیره دا دی سان باکس هبو چوکه که من هیا وک زوربه موبایل کانی دی که دل نیام اما شوک همون موبایل کانی دی که فری پاریزر و اروار رنمایه کانی تی دایا که ایمه هرگیز نای خوری نوا و اروار کفری که پاریزری آوی رنگی آوی یا شفاف که بای جورک دیزاینی موبایل کد نشاره توا پاش اوانا برگاوی کرو یا کیبلی برگاوی کرو من هیا کل جوری سیا کیبلی برگاوی کرده که لجوری سی وگزور موبایل کانی است و پاشان ادابتر یان کلی شحن وگ زمانی خوان سایلین کلی شحن که یان ادابتر کی تو آن های بخیرای موبایل که برگاوی کرده و پاشان پیتان لین تو آن برگاوی بونه و کی چنا و اگر هرچی در بالای نرخی موبایل که یا لیکم کمی نرخی موبایل که تام بونوس را و هیوا دارم هرچون یکم کمی رای خوش تان در بالای ویدیو کابلن و بین استر باسی دیزاینی موبایل که بزنید دیزاینی موبایل که داشی مانه. جاری بالزگکانی لیب کینه و ام موبایلی است امل امانا برنگی سپیه واتا رنگی سپیه بالام کاتی جولانی رنگی کی پمایی و رو هم مور وکو رنگی کی چون بلی همه رنگی تیدا درکه وکو شبنگی هشتی کی لو جوری تیدا درکه وید و هر وها ببین سر باسی دیزاینی موبایل که لباسی سر و شونی 3.5 میلیمی جاک من هی یعنی شونی 20 و هر وها مایکیک و هر وها ای آر بلاست که با کنترل با کارهنانی کنترل با تلویزیون سپلیت و شتانی که کنترلیه و هر وها لباسی خوار و دوان بلند گویک من هی و هر وها درچی برگایی بونه و یعنی چالی برگایی بونه و لباسی چپ دا شونی سیم کارتی هم برگی داره کی من هی و هر وها لباس راست دا دومی رخسنی دنگ کان و هر وها دومی هالبونیان پاور و هر وها لباس پیش و رون مایی بارونی فول اچ دی پلاس و هر وها کامیره سیلفیک کل جوری کامیره سیلفی دلوپیه بیر بانده چه اوی کلم موبایل دا گرنگ جاره با موبایل که دا گرسین تا موبایل که دا گرسیت هنه باسی موبایل که بکین وگز نانم یکم جاره با موبایل که دا گرسینین اوی کلم موبایل دا گرنگ اوی که پنجموری که یکی ویتا جیر رونما و عادت تو کاتی تو پنجموری موبایل که بکیتا و لجیر رونما یا شاشی موبایل که دایا بوشتان تاقی کنو بزاین استی پنجموری موبایل که چون وارو کامیره تان با تاقی کنو اوشتانی که ضرورن لموبایل که دا بو تان تاقی دکنو بلام اوی گرنگ تره لهمویان پنجموری جیر رونما که اگر حالا نبم لجوری اپتیکالا لجیر رونما که دا جایر کرا با سرطا موبایل که اکتیف کن لیره داوا که بینین هاتو تسری که ای امانوی پنجموری لسر موبایل که دا بینین یا نه بله امانوی پنجموری لسر دا بینین زور باش سا اماجه با وقت که ایسا پنجموری ایمی لسر جگیر کروه باید روکاری موبایل که من چاله کرد باید پنجموری موبایل که تعقیب کنه و
بەجدی ئەتوانم بڵێم لە گالاکسی ئەی پەنجا زۆر زۆر خێراترە پەنجەمۆرەکە ئەگەر هەڵە نەکەومە هەڵەوە چونکە ئێستا مۆبایلەکەم لا نییە بەڵام ئەوی من تاقیم کردبێتەوە پەنجەمۆرەکەی لە گالاکسی ئەی پەنجا خێراترە و پێشم وایە مەزبووتر بێت پەنجەمۆرەکی خێرا چاوەڕوانیت ناوێت پێویست بەوە ناکات کە چۆن بڵێ ڕێگریت لێ ناکات بۆ نمونە تۆ بتێت پەنجەمۆرەکی بکەیتەوە تا بێ ئەوەی ڕوونماکەش هەڵکەی دەتوانی پەنجەمۆر بکەیتەوە دۆکە بینن ئەوە یارمەتی دارێکی زۆر زۆر باشە بۆ تۆ پەنجەمۆری مۆبایلەکەشمان تاقی کردەوە ئێستا کاتیەوە هاتووە بچینە لای تایبەتمەندەکانی مۆبایلەکە سوپاس بەو کەسێک کە لە کۆمنتی ڤیدیۆی پێشووتی وشەی مواسەفات بگۆڕە بۆ تایبەتمەندی بۆیە با بچینە لای تایبەتمەندەکانی مۆبایلەکە بزانین تایبەتمەندەکانی چۆنن و هەروەها بزانین ئەم مۆبایلە شایانی کڕێنەیانە لە چاو نرخەکەیداوە بیرتان نەچێت ئەگەر نرخەکەی تانویست ئەوە لە یەکەم کۆمنت هەیە وهەروەها سوپاس بۆ کۆمپانیای ئایتی لۆبی و لقی سلێمانیان کە یارمەتیانەن لە بەدەستخستنی مۆبایلەکە بەڵێ دەرباری تایبەتمەندەکانی مۆبایلەکە هەرچی دەرباری بەشی ناوەکی مۆبایلەکە یە چارەسەرکەرێکی سنابدراگۆن 710 دەنانۆمەتری لەسەر جێگیر کراوە بە خێرایی و لەرەلەری 2.2 گیگاهێرتز و یەکەی ڕوونماکەی بریتیە لە ئادرێنۆ 616 و زیرەکی دەستکردی کوالکۆمی لەسەر جێگیر کراوە هەروەها بە بیرگەی کاتی یان ڕامی 6 گیگا و بیرگەی ناوەکی 64 و 128 گیگا بەردەستە جۆری بیرگەکەی بریتیە لە 2.1 واتە ئەو جۆری بیرگەی کە لەسەر جێگیر کراوە 2.1 UFS 2.1 جیاوازی چیە لەگەڵ جۆرەکانی ترا جۆری مۆبایلەکانی تر زۆربەیان جگە ئەو جۆری کە 3.0 جۆرەکانی تر زۆربەیان 2.0 بەڵام جۆری 2.1 تا ڕادەیەک خێراترە لە جۆری 2.0 لە ڕووی گەیاندن و جێبەجێکردنی ئەرکەکانی بیرگەی ناوەکیەوە بەگشتی هەرچی دەربارەی ڕوونمای مۆبایلەکە ڕوونمایەکی ئازبەرز یان ڕوونمایەکی زۆر زۆر باشی لەسەر جێگیر کراوە و شایانێتی ئەم مۆبایلە کە لە ڕووی ڕوونماوە پێی بڵێن ڕوونمایەکی زۆر زۆر نایابی لەسەر جێگیر کراوە ئەویش ڕوونماکەی بریتیە لە جۆری ئەمولید یان بڵێن سوپەر ئەمولید کە لەلایەن کۆمپانیای سامسۆنگەوە بۆی دروست کراوە ڕوونمایەکی ئەمولیدی لەسەر جێگیر کراوە کە قەبارەکەی 6.39 ئینجە و بە ڕوونی فول HD پلس جێگیر کراوە و هەروەها چڕی پیکسڵەکانی بریتیە لە 403 پیکسڵ لە هەر ئینجێکی ڕوونماکەدا بڕی ڕوونیەکەی 600 نیتا لە ڕۆشنایی دۆخی سەنلایت بۆ کاتی هەتاوە و دۆخی شەوی ڕوونما لە خۆ دەگرێت پشتگیری لە HDR دەکات و شوشەی پارێزەرەکەی بریتیە لە گۆریلای نەوەی پێنجەم ئێستا کاتی باسکردنی کامێرەکانە لە ڕووی کامێرەکانەوە لە بەشی دووە خاوەنداری سیانە کامێرەی دەکات و هەروەها کامێرەیەکی سێلفی لە بەشی پێشەوە کە لە جۆری کامێرەی سێلفی دلۆپەییە هەرچی دەربارەی سیانە کامێرەکەی بەشی دواوەیە لە بەشی دووە خاوەنداری سیانە کامێرەیەک دەکات کە کامێرەی سەرەکی مۆبایلەکە 48 مگاپیکسڵە و دروستکراوی کۆمپانیای سۆنی و زیرەکی دەستکردی لەسەر جێگیر کراوە و هەروەها تیرەیکرانەوەکەی بریتیە لە 1.79 کامێرەی دووەم تایبەتە بە گرتنی وێنەی گۆشە فراوان و 8 مگاپیکسڵە و هەروەها کامێرەی سێم 2 مگاپیکسڵە و هەستەوەری دیپسە بۆ تەڵەخکردنی پشتی وێنەکان و ناسینەوەی تەنەسریدیەکان هەرچی دەربارەی توانای تۆمارکردنی ڤیدیۆی کامێرەکانی دواوەیە توانای هەیە ئەم مۆبایلە توانای هەیە ڤیدیۆ تۆمار بکات بە کوالەتی 4K کە ئەمە ئاستێکی زۆر زۆر باشە بۆ ئەم مۆبایلە توانای هەیە ڤیدیۆ تۆمار بکات بە کوالەتی 4K بە چرکێنەری 30 وێنە لە چرکەیەکدا و هەروەها توانای هەیە ڤیدیۆ تۆمار بکات بە فول HD وهەروەها بە چرکێنەری 60 وێنە لە چرکەیەکدا هەرچی دەربارەی دۆخی سلۆ مۆشنەکەیەتی لە دۆخی سلۆ مۆشندا دەتوانێت 120 وێنە بچرکێنێت لە چرکەیەکدا بە کوالەتی فول HD و هەروەها بە کوالەتی HD توانای 960 وێنەی هەیە لە چرکەیەکدا هەرچی دەربارەی باتری مۆبایلەکەی خاوەنداری لە باتریەکی تاڕادەیەک گونجاو دەکات ئەویش بریتیە لە 4030 میلی ئەمپێر کاتژمێر باتریەکەی و هەروەها توانای بەرگای بوونەوەی خێرایی هەیە بە شێوەیەکی سنووردار بەرگاوی کاتەوە بەڵام خێراییەکی زۆر زۆر باشە بۆ ئەم مۆبایلە ئەویش ئەم ئەداپتەرەیان ئەم کەلەی تایبەت کە کۆمپانیاکە لەگەڵیدا ناردووە توانای هەیە بەرگاوی بکاتەوە بە توانای 8 وات ئەمە ناسینێکی سەرەتایی بوو بۆ مۆبایلەکەەوە بیرتان نەچێت ئەمە تەنها ناسینێکی سەرەتایی بوو ئەگەر بمانەوێت پێداچوونەوەیەکی گشتی بۆ مۆبایلەکە بکەین کاتێکی زیاتر دەوێت بۆ لێردا دووبارە سوپاسی کۆمپانیای ئایتی لۆبی بکەین نەقی سلێمانیان بۆ پشتگیریکردنی ئەم ڤیدیۆیە و پێدانی مۆبایلەکە بە ئێمە و هەروەها بیرمان نەچێت کە وەک هەمیشە سەبسکرایبی کەناڵەکەتان بیر نەچێت و هەروەها زەنگۆڵەکەی تەنیشتی چالا بکەن گرنگترین شتە بۆ ئێمە بۆ ئەوەی ڤیدیۆکانتان بە خێرایی پێبگات بۆیە تا ڤیدیۆیەکی تر لە کەناڵی یوتیوبی بیرۆڵامنە بیننەوە سپاردەیەک بن و خواگەدارتان بێت